یعنی بچوتم شاو کە بازارەگە 50% تقریبا خالی بی، دوکانان بەسریانە. حەقە خانەقین، گەنجان خانەقین تاریخ و مێژووی باوک و باپیران بێ دەبێنێت. ئێمە لە عمر بژین وەسەتین، لە وەسەت گەوراترین. ئەم تاریکە بازار حەسەب خودەمان باسەکان لە 150 تا 60 یهودی بووە و تا ئیسە بەعد دوکان هەیە، ئەم دوکان، ئەم سرە دوکانانە ئەمانە یهودی بووە، یعنی سەنەت تاپۆیان بووە لە محکمەی لەو لە 40 لە 41 ناو یهودی بووە، لە 48 وە هجرتە کرد بۆ قودس، بۆ ئەو بۆ شارەکان، بعضێکی فرۆشتیان، بعضێکی چیان کرد، کردیانە ئەمانەت بۆ خەڵک شارەکە. شخصە ثقە وتی من بخەلات ئەمانەت، هەر وەختی من هاتمەوە ساڵێ 10 ساڵ ئەولادم ئەحفادم بێتەوە ئەمەین ئێمەیە. بەس تر وەضعەکە شێویە و تاریخ و دیموگرافیەت خانەقین شێویە و مع الأسف يعني فرە شباب گەنج خانەقین باس تاریخ خانەقین ناکەن. ئەم بازار خانەقینە کە یهودی تیا بووە کە لەگەڵ ئیسلام و لەگەڵ مەسیح و لەگەڵ تەوائف تر وەک برا معیشەتیان کردووە. خانەقین مدینەیەکە مسەخرە ئیسەش الحمدلله لە ئەم ئەطیافە مجتەمەعە گرەکمانە شباب خانەقین و منال خانەقین ئەو ئەولادمان بێژین ماضی و تاریخ مێژوو خانەقین بزانن. و ئەگەر بچتە ئەرشیف عراقی فرە فرە دوکان و ماڵ لە خانەقین هەیە و ناو جنسیە اليهودية وأملاك يهودية، بس تر دوای 48 تر ئەی مشکلە کریا و ئەی کێشە کریا و بعضی بار کریا و بعضێکی نەما ئەو ناوانە. ڕاستی بازارە کارثە سێ بازارە تورات خانەقین گوم بوو لەوەسە، یعنی بچوتم شاو کە بازارەکە 50% تقریبا خالی بی، دوکانان بەسریانە. یعنی من ژنەفتم عالم جدمان تا نیم تا تاریکە بازار تمشای تاریکە بازار نەکەم طاقت ناگرم. بەوەسی تاریک بازار سە خالیە، حتی و تاریک بازارش نایەن. بچوو ئیجارەکەی 50,000 دینار دوکاندار. بێمە بچۆرە مەزرعە شاکردە ئیجار و 500 و 600 و میلیۆن و 2 میلیۆن و سەرقفڵی 100 میلیۆن و چەس جیاوازی لە مەوزوعەکە نازانم. خۆزگ من هەت ڕاستی تو هەر فکری کەم دانیشم و هەموو قسە کەم سەبەبی چەس. یعنی ئەی دوکان مثلا توانت 100,000 بخەتە بانی دوکان دیکۆری بخەتە ناوی لەوە جوانتر دەربچێت. قەیسەرێ دیرێت خۆش خۆر نییە بانی چەس مەغزای مەوزوعەکە نظام چەسن. یعنی عالم ئەی دوکاندارێکشیان ڕاکەن وەرە مەزرعەوە چن. بازار نەوی لە خانەقین، هەرێ بازارە بی، هەرێ بازار بی چه توای سەها ناوی. ئێستا لە ئێمەگە خەیاتەکان نەون باوەکەم بازار سیرە بەس سقوط کرد. ئێستا سیارە خەیاتەکان داواکەم لە خەڵک خانەقین کاکە بان یەک دوو سێ دوکانەی گەوراگان بان دوکان بکەن تەجروبە بکەن کاکە نەجاحەت ناوە من ئیجارەکە دەم 100,000ەکە من 100,000 دەم تەجروبە کە نەجاحەت ناوە ئیجابیش. یعنی دوکاندارەی لێش مەسموع لە خانەقین بان دوکان بکەدە لێلا بەدەمە میلیۆن لۆلا بێدێ لا 100 بێدن، هەم محافظە کردمان تورات خانەقین، هەم کار خۆی شەکردن هەر.